ڵان لەبێ فەرخوا زانانیاززیز لەوانەیەک تری زمان و ئەدەبی کوردی پۆلیان زەدا لە بابی ئەدەبدا باس ئەە بەشی ئەدابدا باس لە ئەدەبیاتی کوردی سوڤێتی زاررانەکەین ئەدەبیات کوردی سوڤێتی ەم زای چێ و چۆن ئەدەبیاتتی کوردی سوۆیێتتی وەک وە دەبیی هەرێک لە پارچەکانی دیکەی کوردستان ئەدەبیێتی دەوڵەمەندە و خاوەن و سەرژە ئەی مەزنا ئەدەبیاتی کوردی سوڤێتی لە سب ناغی دەدەبیاتی فۆرگلوریدا مەزراوە وە گەشە ساندنی ئەو ئەدەبیاتە شانبشی لێ کۆڵینەوە و، سودبیین لە داستانی دەوڵەمەندی میلیۆ ڕۆشتووە کۆمەڵی شاعر و نووسەرانون کە بەەر هەمگەلێکی واە نووسی کە ناویان لەمەژووی ئەدەبی کوردی ئوستدەمەدا تۆمان بکرێت لەوانە عدەبی شەمۆ حاجی ژوندی ئەینی عبداڵ وەزیری نادری جاسمی جلور و سشا لەکتتر لەمانەبوون کە لە عدەبیات کوردی سوۆڤێتی جاراندا بەرهەمەکەان نویوە یکێک لە پلگرنگەکانی گەشەستانندنی ئەدەبیتی کوردی سۆڤەتی بە بڵاوونەوەی کۆمەڵی فولکلۆوری کوی دەسپ دەکات کە لە ساڵی 19 1973 لێریڤان چاکراوە لەو کۆمەڵیداگەلێک باسی وەکو و خۆشەویستی و باری خێزانانی کورد و حاڵی ژنان و چە بابەتێکی تدش باسراون عربی شەمۆ بزانای عربی شەمۆکی کورتێک لە ژیانانی عربی شەمۆ ئەناوێت عربە و کوی شەمۆی شێخ شامیل لە و لە بنەماڵەیەکی کوردی یا زیدیانە. لە ساڵی 1950 لە گوندی سووسسر لە ناوچەی قار لەدایکوە بەرهەمەکانی عڵامان لە ساڵی 1930 لەکێککە لە بەرهمەکانی عەرەبیشەممو، هەروەها بەبانگ لە ساڵی 1950 ژیننا بەختەوە ساڵی 19 1950 کوردی ئەرمەنستان ساڵی 196 کە سسیناری و بوسینەمان نوسیێتی ددم ساڵی 19 1960. ڕمانێکی گەورەی لە سیرۆکی ڕووداوی چیرۆکی ڕداوی مێژووی مێژووی قەلای ددممەوەگیرەوە حەکایەتی کوردیناو خەڵک ساڵی 19 1960 کۆمەڵی لە بەرهەمەکانی کۆکراوە عرببی شەمۆ لە ساڵی 1960 ئەمانەتی نەمانە بەرهێمەکەن هەندێک لە بەرهەمەکانی عدەەبی شەمۆ یەکێک لە بەرهەمە بەناباکانی عربی شمۆ و چیرۆکی شوانی کوردن. بەررهمە لە ساڵانی سیەکاندا بڵاوراایەوە هەزوو کرا بە ئەرمنی و ڕۆسیف ئەلمی هەرو هە سای 1950 بە زمانی گردجی بڵاوکرراایەوە پێش ئەوش کراوە بە زمانی فەەنسی کوردی ئەلەگەزی ژیەکێکی دیکەی لە ناواازەکانی ئەلەبی شمووللم دووبەرەمەدا نو ڕازگۆیانە نەخش ژیان یەکێک لە ناچەکانی کوردنشین دەکشێت و سەختی ئەو ژیانە لەژێ دەسەڵاتی کند داپشان دەات. بیشم لە ساڵ 19 1970دا یەکێک یەکەم چ ویۆکی لەس سەرشانەوی خۆی بەناوی کوچکێ دەڤین ئاتاخواپەرستی درۆ بڵاوکو دولێت تا پردە لە سەر پاژماوەوی پبوووت چانەپردستیننا و کوورە هەڵدەماڵێت نووسینەکانی ئەدەەبی شموو بە زمانی عروسسی بوون بۆچی چونکە ئەو نووسینانە بۆ ئەو زانە و ڕۆشنبییر و ڕۆشەلات ناسانی ئەوروپی وون کەچیان دەکرد کە گرنگ کە گرنگی تایبەتیان بە ل کۆنەوەی کوردی داوەواان نووسینەکانی تایبەت بوون بۆ زیاتر تایبەت بوو یا خو بۆ ئەوانەببوون بۆ ڕۆشللا ناسەوەی پکان بووون کە گرنگیانمە زمانی کوردیاو بووە هەموو نووسینەکانیان خودزێنەی نووسینەکانی بە زمانی عوسسی بوون. حادزی جوندی و ئەمی ئەبداڵ خاباتێکی زۆریان لەدەگەی بوو ژانوی زمانی کوردی لەڵات سۆڤیدا کردووە بۆ هەن نووسنیەکەیانەونەتەوەی کوردیان بەگەریی سوۆڤێتت و گەدانانی دیخێنناسانندووە و بە هاوکاری یەککتی چیرۆخی چیرۆکی لازۆیان لە ئەمەنی و وەگەڕایە سەر کوردی بەرهەمێکی حزیژوندی بە ناوی شارێ بوو باسی یاسایی بەشوددان و شربایی دەکێتکە لەناو کەتا لەسەر. کە تا سەدەمی 16 ئۆکتۆبرل لە چیەکانانی پشقاافقا لەناونن نناونەوەی کونداما بووواتا لەمبەر هەمیدا حاجی باز لە یاسای بەشویان شربایی دەکرد و دەیخستە و هەروەنگ لە یەکانی خۆشی سەر باز دەکردن. جاسمێ جلیل وەگووت مانیە کتیرە لە شاعیرەکانی سەردەمی ئەدەبیات کوردی زانین جسمی جەلیل کە. جاسمێ جەلیل لە ساڵی 1950 لە گووندی قزییلقۆی سەر بە شارۆزکەی، دیگۆرەی قەزەی قەرچی یەکەی زۆبێتیدانەن لەدای بووە. لەتەمەنی دە ساڵیدا چل بۆ پ کەس لەنەماڵەکان دەەکەونە بەهیژشی تورکان و هەمویان دەکوژن تەنها خۆی دەمێنێتەوە بۆچی چونکە کە دەکاتتیکەکاتتی لەشەکەدا بۆ خۆی شوانی شوان بوو شوانی بەرخەکان بووە و لە چیابووە لە ماڵەوە نەبووە. ماوەیە لە خانەی هتیواندا دەژێت لە شاری باکۆدەست بە خوێندن دەکاتو لەبەر زیرەکی ڕوانەی، بەیننی باڵای لە ششکی لە شاری تەفلیز دەکرێت لە تەمەنی ساڵیدا ئەجانجسمێ جارری دەزنیشان دەکرێت بۆ خزمەتکردنی باوی ڕۆشنبیی کول ئەرمینیا ئابجان و کوردستان لەبواری هوەریشدا توانی حسە گۆریانی و ئاوازی کوردی لەڕاری و یریوان تۆمار بکات و بڵاویان بکاتەوە مەداخەوە ئەمبرریمەتە کورد لە ساڵی ١ 1970 ماڵاوی لەکردین و ئەستریەیەکی دیکە لە ئاسمانی ڕۆشنبیری فەرهنگگی کوردی کوژایەوە ڕۆژێ من کەلامێکە ودا کووردا و زۆزۆن دیاتین بەرهەمەکانی جاسمێ جەلیلن خببا شوانێکێکی تر لە بەرهمەکانی جاسمێ جەلیل و دەڵێت شوانێ جاڕتە ڕحتە نازك وەکزارۆک بێتچک ڕحێتە هەڵال بۆی جکانیکانیانە ڕۆحێتە خووسیا کولیکم کارزیانە شوانێ جاه زانم ڕحێتە زمانێ ئەمرتەبیێتێ زانە لێوەختە ئەزم ئەزم لێ ڕختە دەبیە ئەز بۆێ بۆی زارێتە پوی بەاسی واندا باسمان کردوتمان دەبیێتی کوردی سوڤێتی وەکو وە دەبیێتی هەلەیەک لە پارچەکانی دیکەی کوردستان. بێکی دەغۆمەندە و خاوان نوەر و شاعی مەزنا هەروە هاوتمان کۆمەڵک شاعری و نوەر هەوو کە بەرهەمنگێکی وایە نوسیوە کە نامیان لە مەژووی ئەدەبی کوردنی ئەو سەدەمەدا تۆمالبترێت لەوانە عەبی شەمە و حزی جوندی و ئەمی ئەبدداڵ و وەزیری نادی و چەندانێک تریژون هەروە هەوتمان عربی شەم ەیەکێک کە لە دیاتین نووسەر کوردەکانی یکی زۆبێتی جاران یکی لەبەرەمە بەناوانکانی عەرەبی شەمۆ چیرۆکی شبانی کوردەکە بۆ سەرچەندی زمانی جیهانی ورگ درراوە. حباسمان لەکت کەچینەکانی ئەەبی شامۆ بە زمانی ڕۆسی بوون باسیمان لەوە کردوتمان حاجزی جدی و ئەینی ئەبداڵ خەباتێکی زۆری لەڕێیبوو ژانۆوی زمانی کوردی لوات سڤێتداکردووە سواز بۆگورگتتان توانوان ەیەکی تێت خخواتان لەگەڵ سەرکەوتوون